وەسە وەسە، مەبەس مەبەس مەبەس، ئەوە تاریکە وایە؟ لای من تاریکە وایە؟ مامۆستا، لای من تاریکە یان نا؟ وەڵا زۆر جوانێ، ڕوو ناکەن. لەو درۆیە. موبایلەکەم هێناوە بۆ فلاشی تیانە. ڤاسکە لۆی دەچۆنە جەماعە لە ڤیدیۆیەکی نوێ لە کەناڵی مەبەست کین کاتین لەلاتان ڕاست. ئۆکەی، دەست پێ بکە. مەلەفی خۆمان دەست خۆت، چکە ئێستا سامانە دانێزان مەکەتی. ڤاسکەی لۆیتە چۆنە جەماعە لە ڤیدیۆیەکی نوێ لە کەناڵی مەبەست کین کاتمۆلاتان ڕاستە. من خەڵاتی یوتیوبم وەرنەگرتووە، ئەمیش وەری گرتووە، بەس قەیناک هەر ڤیدیۆی لەگەڵ ئەەکەم. اعتیادیە، زۆر اعتیادیە. سافی خۆتە. نیوەی خۆمە، مشکلە نییە قەینا. ئەوە نیوەی، ئەوە نیوە بۆ. ئۆکەی. جەماعەت، خوا زۆر جوانی. ئۆکەی، جەماعەت، ڤیدیۆ ئەم جارەمان ئەوە چیە بۆ جەماعەت؟ ڤیدیۆ ئەم جارەمان چۆنە؟ ڤیدیۆ ئەم جارەمان challenge ێکە لەگەڵ دەکەین. من گۆرانی لێ دەدەم، یعنی دوسێ چرکەی پێ دەکەم، دوسێ چرکە، تەبعا دوای copyright دێتە سەرێ پێ دەکەم و ئەویش دەبێت بزانێت زای چ گۆرانێکم، نای گۆرانی بێژەکە یان نای گۆرانەکە، کێشە نییە، ئەوە point بۆ ئەو دەڕەوە. یعنی من پێنج گۆرانی پێکەم و ئەویش پێنج گۆرانی، ئەگەر خاڵی کامان کەمتر بوو ئەوە دۆڕێت و براوەکە challenge ێک بە دۆڕاوەکە ئەکاتەوە، بزانێت سەست دامانە ناوە چیە، چۆن نییە. تا کۆتایی زۆر جدی و ئەزانم. ئەم ڤیدیۆ فکرەی خۆتیان دزراوە؟ دزراوە تەبعا. دزراوە بەسەر برازیل. نەدزراوە، نەدزراوە، بردوومە. بردوو. ئۆ بژی مەبەست. باشە، تۆ دەست پێ بکە، یاڵا. ڕاست بە intro میترۆ بە، یاڵا بچینی ناو ڤیدیۆکە. تەرە تەرە دەبێت، تەرە تەرە لودا، وەڵا جام بوو. ئەلو ئەلو. Pull the trigger. Ain't nobody gonna do for you. Pull the trigger. وەرە وەرە وەرە، قەڵغانە دەدەمێ بە هەدیە، وەرە بەس، وەرە مەگری بەس. کورە کورە، تەلەفۆنم بۆ ئەکەن. چێ؟ نا. ترامپ؟ نا. دۆناڵد ترامپ؟ ئەی نا. با. نا. ئەوە چیە؟ معلوماتە دەشێرکەن، like کەن، دەی تۆ دەست پێ بکە. یوتیوب لە کوایە؟ ئەی دۆست بوو. ئەوە چی؟ وەشتێکی ترسۆ بێ، ئەڵێ سیناریۆیە و خۆت لێ نەکردووە. کورە بەس ڕاستی ڤیدیۆکە، بەس ئەوە پێ ڕاستی ڤیدیۆکە و کردە، ئەنجا وزانی ئێستا ڤیدیۆکە لە یوتیوب نەماوە، بەڵام ئەگەر توانین دیسان لەم کەناڵە بڵاوێکەمەوە، لەوانەیە دووبارە کێشە بێتەوە بۆ ئەم کەناڵ، ئەم کەناڵش copyright strike کێشە بۆ بێت و ئاخ بەس بیجارە، ئاخ تۆ یەکەم، یاڵا دەست پێ بکە. ئەبێ ناوی گۆرانەکە بزانانی یان ناوی گۆرانی بەشەکە؟ هەردوو فەرقی نییە، شیان کامە بزانانی، بەس گۆرانیەک لێ بە، یعنی ناسراو بێ ها، نەک گۆرانی. دەی. نازانم، پرتوقالە. ها، دەستی کە. وەڵا نایزانم. دەی. وەستا، لۆکە زاهد. نا، بەخۆ نایزانی. با قورئان گوێم لێ بوو وەڵا. دەی براکەم، دەی براکەم، ڤیدیۆیە و خەڵکە و سێرەکە و چاوەڕێ ناکەن لەسەر تۆ، دەی. تۆزێکی تر، تۆزێکی تر لە گۆرانەکە قسە بکە، قسە مۆسیقانە. واش کە خۆشیە تۆ، بەڵام داوای لە بنەک بڵێ نازانم و تەواو مەزانی و تەواو مۆسیقاکەی. تۆزێ لە قسەکە. تۆزێ لە گۆرانەکە. بەخوا تەواو نابێت. ئەی ناسکە و تەنک تەنێکی ئەنا. تۆزێ نای گۆرانەکە بکە. هەنار تەنگە تەنێکی دەستکەوت، تەنگە تەنێکی هەنار تەنگە تەنێکی بە دەردیلا قەمی کرمێ تەنگە بەر تەنێکی. والله کەشف کرد، موبایلەکەی بەدەستیان وزێ تەنک تەنک. ئەگەر نای گۆرانی بێژەکە. وەڵای کاکە، تەنکم نووسی، ئەستورم نووسی، تا نەهێنا. دەی سەرەتا. یاڵا گوێ بگرە. گۆم لێیە گۆم لێیە یارم دێ یارم دێ. ئەمش گوێم لێیە ئەمش دەنگی خڵخاڵەکانی بۆ دڵم دێ. کێ؟ ئەی تەواو تەواو وتی گۆرانەکەیان نای بەشەکەی چیان بزانی. بەخوا زانێ زۆری بژی ماسکەکان نایناسم کابرا بەس گۆرانەکە زانم. بردمەوە خاڵی بۆ خۆم. قەیناوە خاڵێ. یارم دێ وا یارم دێ زرنگەی خڕخاڵەکانی ئاوازە و بۆ دڵم دێ. گەولێ خەڵات یوتیوبیشم نییە و ئاواشم ئەوەیە مهمێتەکەی. کوردیە؟ کوا پێکەوە چییە؟ زۆر ناوەندەکەی ناوەندەکەی زۆر ئاسانە زۆر ئاسانە. زۆر زۆر ئاسانە. خۆ زۆر ئاسان هەموو کەسی زانێ. چۆن مەبەست ئەخە تو گۆرانی ئینگلیزەکان زانانی وڵای کوردەکان زۆر گوێ ناگریت. بابا ڕاستە بەخوا گوێم لێ بووە چۆن ژنە وەنیە گۆرانی بێژەکە؟ ها؟ ئێ زەخ ناتۆ بیرم گۆرانیەکە نە گۆرانی بێژەکە. هەزار تەواو تەواو زانی و دەبیڵێ ناوی دوێتە؟ لەگەڵ تۆ بووم شیرینە. خۆشم نایناسم کابرا بەس گۆرانەکە خۆشە. وەڵام نایناسم دیتە copyright لەسەرە. copyright لەسەر هەتیو نا کوردەکان copyright ی لەسەرە ناوەڵا. لەوانەیە سەری. یاڵا. چی بوو؟ کوردیە؟ ئاها. ئەلێ یەرۆ دی. What the fuck گوێم لێ بۆ پێشە بەس نازانم. تەواو ئێستا دەست پێ ئەکا. وەڵا خۆی 13 سانی ڕاست دەست پێ ئەکا. یەکسەر تۆزێ مۆسیقای لێ بە نیو ساعتم بۆ لای. ئێ وەڵا ئێستا ئێستا دەست پێ دەکا بۆسە. دایک تۆزێکە لێ ئیمانە بێ وە چی وەنەینی. کاتێک بیر دەکەمەوە زۆر زۆر بیرم کردەوە چومە ناو قوڵای بیرکردنەوەدا چومە ناوەوە بە جوانی بیرم کردەوە هەموو گۆشەکانم پێکا لە کۆتاییدا هیچم نەدۆزیەوە. ناڕاستی تۆزی لێ بوو. بیستومە بەس نازانم. نا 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 نا. یەک تۆزی کە تەواو. ئاخر. بەس دەی. زانی ڕاست دێ بارانە بارانە باران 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 نا گۆران بێژەکە چیە؟ نا نا گۆران بێژەکە نازانم بۆچی بەس گۆرانەکە ئێ باش گۆرانەکە چیە؟ ئەڵێ چی باران؟ بارانە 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 نا یەک تۆز یەک تۆز تخوا تخوا دا وڵا دا نەیزانی دەدی چێڵە گۆرانەکەم بۆ لێ چ ئەرێ گۆرانەکە لێ با گوێم لێ بزان خۆشە. تەواو دۆڕای. ئێ باش تەواو دۆڕام بەس زانی بارانە. باران نییە. ناوی ڕەوە ڕەوەز ڕەوەز ناوی ڕەوەز نییە؟ پێ بڵێم ڕۆز بێ. ڕۆز بێ وەڵای زۆرم خۆشە زۆرم خۆشە. زۆر خۆشە زۆر خۆشە. با تۆزی گۆرانیەکە لێ بم زۆر خۆشە. ناسک حەریری سەدرەنگ هەستە با زەوی و ئاسمان بێنە دەنگ. وەڵا copyright خستۆتە سەر بەخوا 19 subscribe ی هەیە copyright خستۆتە سەر 19. 19 subscribe. دەیزانی یەکسەر گۆرانەکە بوو. گوێم لێ نەبوو. بەدەست خۆم نەبوو. زیاد ئەسعد زیاد ئەسعد. ئەوە یەک بە یەک هاوڕێیان دەی ئەتراف بە تۆزێ. یەک بە یەکین دەی تەواو قەیناخە تۆ خەڵاتی تۆ هەیە. یاڵا گۆرانی داهاتوو گوێ بگرە. کوردیە عەرەبیە چییە؟ کوردیە. لێ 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 زووتر لێ هیچم گوێ لێ نەبوو. تۆزێ کە لێ بوو چی ئەڵێ لە قەرز ئێ وەڵا ئەو چیە عەیبەتە ئێ. دەی. بۆ خۆتا جملە نەبوو بەس تۆزیکی لێ بەقی چەکە یەک تۆزیکی گوێ لێ ئێ نایزانم نا گوێ لێ چکە ئەو گۆرانی سێ چار جار دووبارە کراوەتەوە یاڵا. کچە ژنە خۆ challenge ەکە ناکەین چیە کیناتۆر یەک تۆزیک کۆتایی ها باش بەس زۆر لەسەر دەمەتی پەرواز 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 نا تەواو کۆتایی خلاص تەواو خلاص بوو دوسێ جار تریش بۆم پێکردی تەواو خلاص خلاص. با گۆران دۆڕای ئێستا با گۆرانێکت بۆ پێکەم زانم چیە. دێ. فەرقی ئەو مێردەکەی پەرواز نییە؟ مێردەکەی پەرواز نییە؟ نا. ناوی چیوە؟ دوا ڕۆژ نای دوا ڕۆژە خزمی گۆران ساڵح فەرقی نییە. okay تازە نەمزانی. پێ دڵێ بەم چاوە جوانە دڵ پارێشە پێم بڵێ توخوای جوان هاوار بۆ تۆ کوردستان دڵت بۆ کێ بۆ کێیە؟ okay دوو گۆرانی ماوە یعنی تۆ دوو گۆرانی لێ بێ منیش دوو گۆرانی تەواو کۆتاییە. ئەگەر نایان یەک سانیشی بزانی هەمووی بۆ لێم حەزەکەی. دەی. تۆ سەر کورد نا سێنێ بەس ملیۆنێک و 200 هزاری بووە تۆ کوردیشە. دێ. خۆشم نایزانم ئەسە خۆم گەرەنگە بەرچاو بوو. ئێوە چیەوە ئاخنیەوە. دێ. دێ دێ تۆزێ. تەواو بەخوا ڕێک وتی وتی ڕێک بۆ. بۆ تۆرای بۆ تۆرای. کابرا خاوە. باشە ئەخە من گۆرانی قەت گوێ لێ نەبوو تۆزێ پێکە. ئێوە یەکسەری ڵێت تەواو. دێ قەینە. پێکە. ئەوە چیە قسەکە. ئەمەن سعید؟ نا تەواو بێڵە. تارا تارا؟ نا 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 کۆنە کۆن. مەرزیە؟ نا بێڵم تەواو نایزانین. جار گۆرانەکەی بۆتان لێم. لەیلا فەریقی بە جد دێڵم سەی کردی. کە ناخۆشە خەڵاتی یوتیوب نەبێ ئەنجا گوێ لەو گۆرانیە بگری. دەی سەرەتا. بە جدی ئەوە؟ ئەلێ یادی وت چێ بۆسە؟ زەکەریا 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 چێ؟ زەکەریا عەبدوڵڵا زەکەریا عەبدوڵڵا بۆ شتا حسێن نییە لە خۆم گۆرای ئەگەرم. بڕ دوازانیم بەخوا زانیم بەخوا زانیم بەخوا زانیم تاو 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 حسێن نییە نا لە گۆرای ئەگەرم. ئەی پێم وتی وتم تاو ئەوە وتم ئا تاو زانیم. نا نا گۆرای ڕاستە حسێن نەبووە شتە لە شتە گەرم لە شوێ. ئەو ئەو قەین ئەوە ئەوەش ئەو فێڵێکی کاک ئێوە هەر فێرن کینگەکان هەر وان قەیناکە هەر فێڵکن بۆ خۆتان. کورە زەکەریا عەبدوڵڵا هەموو عالەمی ناسی بۆ گۆرانیش تر گۆرانی بێژ لێدەم بۆ سەیتە. یاڵا وکەی خۆ لێ وەڵا کەس نای عافیە اعتراف یەکەم ئەڵێ بژی کینگ کات بژی ماسکەی عام. کوردیە؟ بەسە کورە قسمەر بوو. واحد ناڤید گۆرانەکە بۆ لێمە تۆزێ قسەکە. ئا دەدێ هەمووی لێ کوڕ هەمووی لێ دەی نایزانم. خوا خۆتی زانی تۆ ئەو خوا خۆتی زانی ئەوە چییە؟ تۆزێکی تر بۆ لێمە تۆزێ. عیب لەو ساڵ لە یەکەم لەگەڵی بۆ لێم ئەوە چیە کاکە بەتامتان کردو من خەڵاتی یوتیوبم نییە من خەڵاتی یوتیوبم نییە پێم ڕابێرن. ئەگە بردەوە خەڵاتت دەوێ. نازانم نازانم دەی. نازانم. بەس دی نایزانی؟ نە بەخوا. لە حەج عمرم گوێم لێ نەبووە. نازانم. ها؟ لە حەج عمرم گوێم لێ نەبووە. سێ بە هەست چی نووسیوە؟ سێ بە هەست چی نووسیوە؟ باش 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 ئێستا مثلا بۆ بۆ لێم نەبێتەوە بزانم چۆن بۆ لێم. باش باش منیش باش جوان بۆ مالێ. When you fuck your life and when you smile. نایە چە گۆرانەکە وەڵی گۆرانی بێژەکەم لێ بڵێم چی بە حەج عمرم گوێم لە گۆرانی نەگرتووە. بەس ساسە سەری تا دێ. دەردی من و تۆ من و تۆ نەبوو ئەو باشە بۆ ئازی ژیانی ئەمە خلاص قسمە سەری بۆستا خلاص قسمە سەری بۆستا ئەمەیان بوو کاک غەڵەت بوو. وەڵا تۆ عەقڵی وەزان ئەوە تا وەتا. وەزی وەڵا عەیبە بزانین گۆرانی. نا ئەمە بۆ ئەمەیان بوو بەس نازانم خۆ چووە سەرەوە. خۆشترین گۆرانی لای من خۆشترین گۆرانیە لای من خۆشترین. وەڵاهی درۆکەی بۆ خۆت گوێ لێ نەبوو باشە. بەو قورعانە بڵێم ڕۆژی پێنج جار گوێ لێگرم ئەڵێ درۆکەی زۆر زۆر خۆشە زۆر. شەهرام سەردار؟ نەخێر زۆر خۆشە زۆر یانی تۆ سێکە 240,000 بینەریشی بۆ هات. گۆرانیبێژە نوێیەکانە یان کۆنەکان؟ کۆ تازەکان. تازەکانە؟ ئاه. کوا تۆزێکی تری لێ بە؟ ئەی یەکسەر لێ ئەڵێت ئەخە گۆرانیەکە ئەڵێت بەس ئەگە گونای گۆرانیبێژەکە بڵێ. ئەخە من گوێم لێ نەبوو خەی نابا بێڵێ. فارسیە؟ ئێوە ئیڤان ئیڤان نا، نا، ئیڤان نییە. تەواو هەژار ساڵح هەستی نامۆی زۆر خۆشە زۆر. هەژار ساڵح؟ زۆر خۆش. بەخوا نایناسم. بەخوا هەموو خەڵکی ناسی. وتە کاکەی ناسن ئەو تا لایڤەکە هەم یاڵێ ئاه ناسی. کوا چۆ؟ ئەوە بۆچی بوو؟ باش. گۆرانی بێژێکی کەچاڵە گۆرانەکەی بە ئەنیمەیشن وتووە نەرمیکەوە نەرمیکە ئەوە گرانەکەیە زانیان نە. ناوەڵا ئەزەوە گۆرانی نییە گوێ جوان گوێ لە ڕاگرە وا ناڵێ سێکە. تۆی زانیت؟ بەس. کاروان خەباتی با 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 تخوا با تخوا تخوا بڵێ با نایناسم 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 بخوا تەواو دۆڕای؟ دۆڕام. ئۆکەی خۆشم نایناسم. یەکەم جار بیبینم والله مساوە بابەک ڕەحمان بابەک ڕەحمان. دەردی دڵ وا دەردی دڵ دەردی دڵ زۆر گرانە دەردی دڵ وا دەردی دڵ دەردی دڵ زۆر گرانە. بواسە برم یەکسان بووین یەکسان بووین یەکسان کاک هەرێکی challenge بە یەکێک بە باشە باش باش یا تۆ challenge تۆ چیە لە پشتی خەڵاتەکە بنووسە ماسک. لە پشتی؟ okay تۆش ناوی کەناڵەکە بگۆڕە بە کینگ. جەماعەتی خۆشەویست بازم خڵاتەکە وەرناگرین لە بری copyright م لەسەرا لەوانێت دوو مانگیکە دوا بکەوێت بەداخەوە. مانگی 12 وەرێگری ئینشاڵڵا ناوەندی 12 بەس دیمە ئینشاڵڵا پێش 2019 وەرێگری. جەماعەت بەم شاتنە کۆتای ڤیدۆکە هەردووکمان یەکسان بووین بۆیە challenge بە یەک ناکەین پێما بوو ڤیدیۆیەکی زۆر خۆش و کاتێکی زۆر خۆشمان لەگەڵ کاکە مەبەستا بەسەر برد. هیوادارم هەموو کاتی بەم شێوەیە بین و هەموو کاتی بەم شێوەیە active بین و وەکو ڕێزێک و وەکو ماندووبوونێکی ئێمە لایکی ڤیدیۆکە بکە و ئەگە بتوانی comment ێکیش بنووسی پێم وابێ بگاتە 5000 لایک ئەوە زۆر باشە بێت. چی چی ناڕازیت ناشکوری؟ دەوەرە چاڵ دووەرە challenge م کە دەی ئەم ڤیدیۆ گاتە چەند لایک بەڕای تۆ؟ تۆ ئەڵێی چەند؟ من لە 5000 لایک. من ئەڵێم 6000 لایک. باشە دەی بزان کەمە ڕاست بین لە ماوەی چەندەکە 5000 لایک تۆڵی 6000 لایک. نازانم ئەگاتە 6000 لایک ئیتر دوای لەوە ئەوەستێ سەبر سەبر بەس نازانم کەی. Okay جەماعەت بۆیە ئەگەر تانێ پشتی من بشکێنە لایکی بکەن بیگەنە 6000 لایک و ئەو کاتە ڤیدیۆیەکی جوانتر و باشتران بۆ یاڵا بتان بینم بژی king ەکان دە یاڵە دەی دیسان ها چەند جار challenge مان لێ بردەوە بەڵام نەیکرد گەیشتینە 100,000 ماساوی نەکرد چی گەیشتین 10,000 comment ی نووسی بژی king ەکان نازان چی ئەو challenge ئەمن پێمان على ماستا و challenge ەکان خۆمە دزمەوە بلەخوا بە زیادە بەم شێ بەردەوام بین هاتینە کۆتای ڤیدۆکە تا ڤیدیۆیەکی تر و تا کاتێکی کە لەگەڵ مەبەست king ە خواتان لەگەڵ بەخواتان وەستە وەستە. يلا هاوڕێ ئەمەش کۆتا ڤیدیۆکە و لایکی ڤیدیۆکە بکە و subscribe کەناڵ ئەلێنچکە و خواتان لەگەڵ. چی ناوێرم خەتکەم و ڕاست ناو گویمەوە چیەوە قسێکی جدیتان بۆ بکەم هاوڕێ تاکو مەبەزێت ئەزانی چۆنە خۆی لە خۆیان خۆی لە خۆیان ئەبێت یوتوبی کوردی ئەبێت خۆی ئاوا بێت ینی خۆی لە خۆیان بێت چۆنەڵی کوردی لە خۆیان کوردی بێت توبەکەمان یوتوب بێت و بەس یەکەم و بەس چی ئەەکەم بۆ جاتی ئەو قسان هەڵناسی لە بەر سەبەرەکەی دە live ەکە داخەرەوە تەواو چێ ڕزن ناو گویمە دە دەرم بێنن لەم live ە. بەرە بچینە PUBG یاڵا تەواو یاڵا یاڵا ئاڕا هاتنە کۆتایی ڤیدیۆکە چینە PUBG دەکەین و.